لبردم ئیمەرجەنسی شاری هەولێرین بۆ زانینی چارەنووسی ئەو شەهید و بریندارانەی لە ڕووداوەکەی گوندی خدرجا کە لەلایەن تیرۆریستانی داعشەوە هێرشیان کراوە سەر بیزانین. بەڕێستان ئاگادار نەمە چەند نمێژە هاوار دەکەین و هەناال و هەموو دەستگاکانی بابرن لایەنی پەیوەندار دەبین کە چەکدارانی داعش لەوێ خەتەرن خەڵک شەهید دەکەن کردەوە تیرۆریستەکان بەداخەوە شەوی ڕابرد و کاتژمێر عەفتونی و یەکەم هێرشیان هەوڵیاندا بستنە سەر گوندی لە هێبان، بەڵام دانیشتوانی گوندەکە شێرانە لیان هاتنە دەست و ڕاویانان بەرەو شاخی خەرس و خەراتن بەداخەوە لە کاتژمێر 9:45 دقیقە شەو هێرشیان کردە سەر گوندی خدرجیزا، چەند پێشمەرگە و هاوڵاتیشیان شەهید کرد. ئێستا بەڕێز لێرەی بریندار و شەهیدەکان لە خەستخانەی ئیمەرجەنسین و ئەو هێرشەی و جاریان لە ناو قوڵای دەسەڵاتی پێشمەرگە بووە لە دیوی کەندێناوە بابرێن گوندی خدرجیزا سەر بە ناحیەی دیبەگەیە. بەڕێوەین بەرەو گۆڕستانی گوندی دێمەکار بۆ ناشتنی تەرمی ئەو شەهیدانەی شەوی دوو لە سەرسەی 12 لە گوندی خدرجا شەهید کران. بەندەکانی خدا بزانن مردن حقه، چونە ناوگۆڕ حقه، و زندگونەوە حقه، پردی سیرات حقه، و دۆزەخ حقه، و بەهەشتیش حقه، و ان الله يبعث من في القبور. ئامادە بوانی بەڕێز خۆشەویستەکانی خۆم ئەو ڕۆدەمەی پڕبەدڵ بە ناوی هەموو لایەکتان پیرۆزبایی شەهادەت لەو سێ شەهیدەی بکەم ئینشاءەڵا. یا ڕەبی خوای گەورە شەهادەتیان لێ پیرۆز بکەین ئینشاءەڵا. لەو ڕۆژە مبارەکەی ئەوانە شەهید بوون، ئەوانە مەزلومن، ئەوانە نەچوینە سەر ماڵی کەس، خەڵک هاتە سەر ماڵیوان، ئەوانە شەهیدن براکانی خۆم. لەو ڕۆژە مبارەکە خوای پەروەردگار ئەوانەی خەڵات کرد و خوای گەورەش لە قورئان دەفەرموویتن من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. خوای پەروەردگار دەفەرموی لەناو ئیماندارانیش پیاو هەیە، پیاوی ڕاستەقینە هەیە کە خوای پەروەردگار هەریان دەبژێریتن، شەهادەتیان پێدەبەخشی. زۆر لەوانە شەهید دەبن و دەڕۆنەوە لە بۆ لای خوای پەروەردگار، زۆریشیان ماینە. ئێمەش وا دەڵێین ئەو ملەتی ئێمە لەوەتەی هەیە شەهید دەبەخشیتن، لەوەتەی هەیە خوێن دەبەخشیتن، وار ئەوە خوای پەروەردگار تەقدیری ملەتەکەی ئێمەی ئەوها کردووە ملەتێکی مەزلومین، ستەملیەکراوین. بۆیە بە هەمووان ڕادەگەینین کە چەندین شەهیدی کەش بدەن، بەڵام زۆر پیاوی دیکە و هەزاران پیاوی دیکەی ئەوها مرد مایە. بۆیە ئێمە بەڵێ دڵمان عاجزە، وەکو پێغەمبەر دەفەرمی عەلەیه سەلاتو وەسەلام فەرمێسی لە چاوەکانمان دێتە خوارێ، بەڵام ئیلا ئەو شتە دەرێن کە خوا و پێغەمبەرەکەی پێی ڕازینە، ئەویش ئەوەیە ئینا لیلا و ئینا ئیلەیهی ڕاجعون. ملەتێکی سەربەرزین بە هەزاران و بە سەدان هەزار شەهیدی ئەوهامان بەخشیە و ئامادەشین ئینشاءەڵا لە پێناوی خوای پەروەردگار، لە پێناوی پاراستنی خاک و وڵاتی خۆمان بە سەدانی دیکەش ببەخشین ئینشاءەڵا. کە ژانەوە پێم کردوەتم بزانم ئەگە جوولەی دەکەن بابوو ژێن وڵەسەریان بزانم لەزێ خۆیان جوولەی دەکەن کە لایتەکەم پێ کردەوە ئەوانم دیتەرات دوو دووم دیدە من
ادو زلامان بيتراتن امش بسخاني كتم لايتكن بسال سيمي وتم زين تقم ليتكن بسخاني كتم تليفون ساتو وتي بيج مرغ درين او كاغ نازم الله ناوكم لبيرتوا او مسؤوله كي وين در بيج مرغ كاغوتي دري امر ما بيني تقينكن تقي بكين نكن تقي بكين نكن لما يا لما على باب ميادا لما لي عندها اوا كلمه يا اما كنت ما نتقى او سي شهيده بين غوتن كل اخومات كان دا غوت دا عجزوني عند دا بخوم او نيزيك من ليك دي 200 متر ما نعبينا تقى لي كان كل هو بيج مرق ورن لي عندها بقازفه بالضبط الساعه انه يك ساعاتي برقلي ما كرت اتا قوت ما قشتي بيج مرق كان سي شهيد بون هاش بيج مرق غريب بون او بيج مرق انا استواني انا بهاش بيج مرق او قرصوغا نا بارزري ساتيا او ساتيا هيش مليا غندانا ناكا او سرتيا ابو شاي هيا داوله سكرتياتي دكم داوله وزاره بيج مرقه دكم لا عمو مسؤول كان بر برسكان دكم او انا جيما لي ما دبي لو ازاعي بابين او شوكا من مرجان لك دكم دس ما زي كي دعشان سيزا دس مودي مو بزانم ربيا لبيش من هيا كم اللي بيش من هيا او ربيا انا بدو كيلومتر بسيط كيلومتر بسيط كيلومتر ليك دورن هیچ یام پی ناکری پیش مرگه هش پیش مرگه غریب یان نادی راست مزگفتی گوندی خدر زیجی خرچی گوندی خدر زیجی نیا ما هش پیش مرگه غریب والله و بالله و تلیار علیام کروا فیشش انتوا آپی نیا او هش پیش مرگه دعوا دکین اثر کردهاتی دعوا دکین بهانه ما و بین او گندانه تسول دکا خرچی کندی ناو تسول دکا اگر کندی ناو تسول بکم مترسی دکی تو سهر ولیریش وزارتی پیش مرگه لشین داری سر کردهاتی کردستان لشین داری دعوا تلی دکم بهانه او خرکی ورن او خرکا تسول دکا او خرکا عمو فلاعة او خرکا عمو مردارا او خرکا عمو کاسبا پیناکری شوی عرسیاتی بگیری هتا سبینی شری دعشی پیناکری امون بتفنگا چی شری دعشن پیناکری ساعتا کم برگری کد اگر اوان هر نا تابو نجیش هتا گیشتی بخواه ساعتاش که برگریم ندا کد امیش دا جیران فی شکم پی ندما برگری با فلاعة چی غریب ناکری تن لعاقارا لگون دا کتیا شهیده کان هر سیک برای من بنای بارزان اسماعیل تمانی ده سار بو طلبه بو آزاد اسماعیل 2003 نازم لو دمیده کاتسان سار موالی 2003 نازم اسماعیل تمانی 20 سار برسه برای من بول او آخر شهیدش معنی اول شهیدش معنی اما لشیست سه او تا شهیده کان عولا و سی سه شهیدی کش من دایل و گنده خیلی من رشتی او دوباره بو بسر من داو لی من قوماو تیرستانی داعش هاتی نه گونی خزیزیا فوز اول چیلی است یه چی پیش مگیلی هم یاد لگمان بیت شروع آنیان پس اهلش سه اماری هستی ماریکا اسماعیلی آواز رو بر روی آن بودن ول پس رو بر بودن بعد پیتیل ماریکا اند سه کری بیک زاری شهید بود بداخو اوی ام شو روی دادست پیکی چی زور مترسی داره اوی لقرات زرویده، اوی زاران لقرات زرویده که بو اوی استاک سطانو تو پینجی قرات شول بی بداخو استاد دست پیه که چی زور خرابه فراغی امیل و سنوریا که پیویسته بزدوترین کاتیزی پیش مرگه بنیرن تی سنوریا که بزارت پیش مرگه بیت سرخط سر که دیاتی سیاسی کود بیت سرخط اگر ایرد شول بو بیا گمان یک سر مترسیده که سر سنوری هولیر لوی شوه برو گوندی خدرزا بوزانینی چونیتی هرشکی تیرورستان کسوکاری شهیدکانی خدرزا و تیشان لانزامی بونی بوشایی امنیو کمی جماری پیشمرگه لگوندکیان بناتاری خویان رو بروی تیرورستان بونتو لانزامیش دا سه هاولاتی لیک خیزانو حفت پیشمرگش لآکامی رو برو بونوکه دا شهید دکرین Thank you.
ئەخەجانەکەم وەیە وێ شەهیدی کوردستانن خۆ قەیدیناکەم شانازی بە من دارخۆم دەکەم بەران ئەخە دەبایە دەبایە قوتەشش لێرە قوتەشی چاکی غەسم لێرە دانن وێ یان نا بە هەموو ڕەچی پێشمەرگەی غەریب چار پێشمەرگە لێرە دوو سلاحی پێ بەرگیوانیان پێدەکرێ ئەگا ئەمەش بەرگری من دارخۆم من بەرگریان نەکردایە داتن لەناو مارێدایان بردن سەریان دەبڕین هەر چێ دەری ئەمەشیان ئەوە نەدەکرد ڕەزیل و ڕسووان نەدەکرد وەنیە سەعات نەوت چارێک هەر سەر لە ئێوارە بوو وەڵای جانەکەم تەقەکان داعشەکان دیتران تەقەکان دەوری ماوە دە دەقەک بیست دەقەک خۆیان شاردەوە خۆیانی قستەناو ئەو دیوەخانەی ئەنجینیەکە دەستیان بەتە ئەو یەکەم جار لە مزگەفتەیاندا کە سوکاری شەهیدانی خدرزاد داواکار بوون بە زووترین کات هێزی پێشمەرگە لە سنوورەکەیان جێگیر بکرێت و پارێزگاری لە کشتیاران و هاوڵاتیانی ئەم دێهاتانە بکات و بۆ ئەوەی ئەم سنوورە بە ئاوەدانی بمینێتەوە.